شەقامی گشتی دۆڵ ئاکۆوان، گوندی ئاکۆوان، خۆی ئێرە لە ئاکۆوانە، گوندی ئاکۆوان سەر بە قەزای ڕواندزە، ناوچەی شەقامی گشتیە. بەخێربێن سەر سەر و سەر چاوە. ئێرە گوندی ئاکۆوانە سەر بە ناحیەی ئەوە قەزای ڕوانزێوەنە. یانی ئەو گوندە گوندەکی زۆر قەدیمە، ینی برێی ئەوانەش تەبعەن ئەو ئاوانە تایبەت بە بارانێنە، برێ ئاوەکی ڕسمی بی ڕسمی نییە. ینی ئەمن لە عومری خۆ کە وەبیرم دێ یانی ئەو ئاوا ڕسمی نەبووینە برێ ڕسمی بن، بەس ئەو وەکەی ئەو کاتەی سارێ ئەگەر باران زۆر بوون ماشەڵا لە هەموو ناو گوندی دێنە دەرێ، نەک برێ هەر لە جێیەکی سەرچاوەیان دیار نییە، بە تایبەتی برێ وەڵاهی لە یەک جێی پێیانەرێن درکۆ، ئەوانە ئێستا لە ناو جادەی دێنە دەرێ، ئەوان پێرێن درکۆ، ئەوانەی دیکە هەندێکیان لەنە ئەو دارانەنە لەو لای پیانەرێن سپیچەل. ئەجا هەر سارەکی باران زۆر بوو ماشەڵا ئەوە ئەو مەنتیقە وبن ئاوێ کەوی. تەبعەن پار سار و چەند سارەک پێش ئێستا ئەو وەختەی سارێ داتی وشکا تەڕای تێ ئاوەک تێدا نەبوو شکور لۆ خوای گەورە ئەو سارە بە ڕەحمەتی خوای گەورە لێ بەس یادی بی کە ڕەحمەتی خوای گەورە هەندە زۆر بوو تەواو سەرچاوە ئاوەکان تەقینەوە وا بینی ماشەڵا ڕووبارە مەترسی پێداچوونی هەیە بەڵام هاوین ئەمە کێشەی وشکە ساریە کێشەی کەم ئاوین هەیە شوێنەکەن برێم دۆلاکۆ ڕواندز دۆلاکۆ بەعام شوێنەکی گەشتیاریە شوێنێکی خۆشە شوێنێکی دل ڕفێنە گەورەترین مشکیلەی بێ ئاویە گەولەتی مشکیلەی نەبوونی ئاوە. ئەگەر بێت و حکومەت پلانی هەبوو کە بەنداو دروست بکا لە گەری خەرەندی، هیوادارم حکومەت ئەوەی بە دەرفەت وەرگری لە داهاتوو بەنداو دروست بکا ئەو ئاوە کۆی کاتەوە برێم لۆ سارەکی چی پار پارکە و وشکە سارەکی وەبوو داری تیای هەموو هیشکۆ بوو ئێستا ئەو ئاوە ماشەڵا تەماشەکەی ئەو خانانە هەیە ئێستا ئەوە نۆنیان کردی ئەوە تەماشەکەگە زومی کامێڕەکەی بدێ ئەو ئاو لە در خانی دێتە دەری ئەوە لێران هەموو سەرچاواون ئێجا چەند ئاوی ئیوەنە یعنی برێم سێ هەندە ئەبی لێرە تقریبا هەندە ئەبی لەولای لەناو لە سەد جادەی ڕەیسی و لەو دەوروبەری ئاوەکی دی گەلەک زۆرە هەمووی پێکەوە ماشەلا ڕووبارەکە گەر بێت و بەنداوەک دروست کرابا و ساڕێژە بوو یعنی لۆ چەند سارێک ئەگەر خوانەخواستە وشکە ساریش بوو با قەرەبوویەک کردوە.